سلاو بەڕێزان، من هاوکای برادۆستی لەگەڵتان دەبم بۆ پێشکەشکردنی زنجیرەی زانستی زەوی. سەرەتا بابزانین زانستی زەوی چییە؟ زانستی زەوی دەربارەی هەسارەی زەویە، بەرگە هەواکەی، ڕووە بەردینەکەی، ئەو چینەی کە ژیانی تێدا هەیە. بۆ چەندین لق دابەش دەبێت. ئەم زانستە بەشێکە لە زانستە سروشتیەکان. هەندێک جار زانستی زەوی بە زانستی هەسارەکانیش دادەندرێت، بە تایبەتی ئەو کاتەی کە لێکۆڵینەوە دەکات دەربارەی مێژووی زەوی. بە گرنگی دەزانم بینەری ئەم زنجیرەیە بین بەیەکەوە. لەبەرەوەی لە ئێستادا زەوی تووشی چەندین هەڕەشەی مەترسیدار بیتەوە. لە ڕاستیدا ئەم هەڕەشانە مەترسین بۆ سەر مرۆڤ. خودی مەترسیەکان ئەگەر چەند هەڕەشە بێت لەسەرمان، بێئاگابوونمان لەم مەترسیانە ئەوەندەی تر قەیرانەکان قوڵتر دەکاتەوە بۆ سەر مرۆڤ. بۆیە وا چاکە ئاگادار بین بۆ ئەوەی بزانین چی دەگوزەرێت لەسەر زەوی. بەر لەوەی باس لە کێشەکانی زەوی بکەین، بابزانین زەوی خۆی چۆن دروست بووە. دەگەڕێنەوە سەرەتای ڕووداوەکان. باشتر وێ بپرسین ئایا کۆمەڵەی خۆر چۆن دروست بوو؟ وەڵامی ئەم پرسیارەمان لە پرسیارێکی مێژوویی دەچێت، بەڵام دروستبوونی هەسارە شتێک نییە یەکجار ڕووی دابێت. ئەگەر سەیری ئاسمان بکەین، دروستبوونی ئەستێرە یاخود هەسارە لە پێش چاومانە دەیبینین. تەوان نەک بە چاوی ئەتیادی، بە تەلەسکۆب یاخود بە ئامێری پێشکەوتووی بینین. بابێنەوە سەر پرسیارەکەمان. ئایا هەساری زەوی چۆن دروست بوو؟ نزیکەی 4.6 ملیارد ساڵ پێش ئێستا، قۆناغی پێش کۆمەڵەی خۆر هەبووە. لەم قۆناغەدا تەپوتۆزێکی گەردوونی لە ناوچەکەدا هەبووە. خودی ئەم تەپوتۆزە پاشماوەی ئەستێرەیەکی تەقیو بوو. پاش ئەوەی کە ڕووداوی سوپەرنۆڤای بەسەر داهات، لە پاشە خۆی پاشماوەیەکی بەجێهێشت. ئەم پاشماوەیە پێی دەگودرێت نیبۆلای. نیبۆلا لە ئەنجامی تەقینەوەی ئەستێرە ڕوودەدات. مرۆڤ دەتوانێت چەند نیبۆلایەک لە ئاسماندا ببینێت. نیبۆڵەی مێرو، نیبۆڵەی قرژاڵ، نیبۆڵەی ئەسکیمۆ. هەندێک لەو نیبۆڵانە دەتوانین بە تەلسکۆبی ئاسایش ببیندرێت. هەریەک لەم نیبۆڵانە پاشماوەی ئەستێرەیەکی تەقیون. لە ڕاستیدا ئەوەی کە باس دەکەین کە دەڵێن بە تەلسکۆب دەبیندرێت، هەندێک جار بە چاویش بینراوە. لە ساڵی 1600 زاینی هەموو جیهان بینەری ڕووداوێکی سوپەرنۆڤا بوون. ئەگەر بێت و بە تەلسکۆب سەیری بکرێت، پاشماوەکەی دەتانین ببینی. بابینەوە سەر ئەو نیبۆڵایی کە ئێمە لێ دروست بوو. بەهۆی هێزێکی کارتێکردنەوە، نیبۆلایەکە دەست دەکات بە خولانەوە. لە چەقی نیبۆلایەکەشدا گەردیلەی هایدرۆجین و هیلیۆم یەک دەگرێت. خۆری ساوە لە چەقەکەیدا دەست بە گیرسانەوە دەکات. لە دەوروبەری خۆریش پاشماوە ئەستێرە تەقیوەکە پارچە تەپوتۆز و بەردەکان یەک دەگرن و وردە پارچەی گەورەتر دروست دەکەن. ئەم پارچە گەورانە بەهۆی هێزی کێشکردنەوە پارچە بچووکەکان بۆ خۆیان چێش دەکەن. لە ئەنجامدا لەو خولگانەی کە نزیکە لە خۆر، ئەم هەسارە بەردینانە دروست دەبێت. لە هەمان کاتدا خۆر بەردەوامە لە تەقینەوە. کاتێک خۆر لە تەقینەوە بەردەوامە، گازەکان لەو ناوچەیەی کە خولگەکەیان نزیکە لە خۆر دوور دەکاتەوە بۆ خولگە دوورەکان دەنێرێت. لە ئەنجامدا هەسارە گازینەکان خولگە دوورەکان دروست دەبێت، وەکو هەساری مشتری زوحەل ئۆرانۆس. ئەو پارچە بەردینانەشی کە ناتوان هەسارە دروست بکەن، بە شێوەی سەربەست لە خولگەیەکدا دەمێننەوە. یاخود بە شێوەی کلکدار جارجارە ئێمە بەدیان دەکەین، یان جارجارە هەست بەوە دەکەین کە نێزەکێک دێتن بۆ ناو زەوی. ئەمانە هەموو ئەو پارچانەن کە نەیانتوانیوە هەسارە دروست بکەن. لە ڕاستیدا هەسارەش هەر لەوانە دروست بووە. بەم شێوەیە تەنەکانی ناو کۆمەڵەی خۆر دروست بوون. لەم کاتەدا هەسارەی زەوی وەکو تۆپەڵێکی ئاگرینی وایە. توخمە گرانەکان وردەوردە دەنیشن بۆ ناوەوەی زەوی، توخمە سوکەکانیش بۆ دەرەوە. توخمە سوکەکان وەکو ئۆکسیجین، سیلیکۆن، ئەلمنیۆم ئەوانە لە دەرەوەی بەرجی زەوی دەمێننەوە. توخمە قورسەکانی وەکو ئاسن و نیکلیش بۆ چەقی زەوی دەنیشن. هەر بەهۆی هێزی کێشکردنەوە، هەسارەی زەوی بەشێک لە گازەکان بۆ خۆی ڕادەچێشێت، بەرگە هەوای لێ دروست دەبێت. هەر لە قۆناغە سەرەتایەکاندا تەنەکان هێشتا نەکەتبوونە سەر خولگەی جێگیری خۆیان. هەر لەبەر ئەوەش هەسارەیەک خۆی دەکێشێت بە هەسارەی زەوی. لە ئەنجامی ئەم پێکدادانە، پاشماوەی پێکدادانی ئەم هەسارەیە لە دەوروبەری خولگەی زەوی دەمینێتەوە و یەک دەگرن ئەم مانگە پێکدێنن کە ئێستا هەسارەی زەوی هەیتی. ئەم ڕووداوانەی کە باسم کرد هەمووی لە قۆناغی هادیاندا ڕووی داوە. قۆناغی هادیان قۆناغێکە لە 4500 ملیۆن ساڵ پێش ئێستا بۆ 4000 ملیۆن ساڵ دەگەڕێتەوە. زەوی لەم قۆناغەدا بە چەندین ڕووداوی سەخت تێپەڕیوە. نێزەکەکان بە بەردەوامی خۆیان پێدا کێشاوە. هەروەها چالاکی گڕکانی هەبووە. دەی گەرمی بەرز بووە.
هەر بەهۆی ئەوەی کە گرکانەکان زۆر چالاک بوونە، هەڵمی ئاو لە زەویدا بە بچڕی بڵاو دەبێتەوە، قۆناغێک بووە بۆ دروستبوونی زەریایەکان. لێرەدا پرسیارێک دروست دەبێت، ئەگەر توخمە قورسەکان بۆ چەقی زەوی نیشت بن، توخمە سووکەکانش لە دەرەوەی زەوی کەلەکە بکەن. ئەی بۆچی ئێستا ئێمە ئاسنمان هەیە لەسەر زەوی، یاخود نیکل کرۆم، ئەوانە هەمووی توخمی قورسن. ئەگەر بێت و لە سەرەتادا ئەم توخمانە بۆ چەقی زەوی نیشت بن، ئەی ئێستا چۆن لەسەر زەوی ئەوانە بەدی دەکەین؟ لێرەدا شتێک هەیە دەبێت ئاماژەی پێ بدەین. زەوی بە قۆناغێکدا تێدەپەڕێت، ئەم قۆناغە پێی دەگوترێت قۆناغی نێزەکبارینی سەخت. لەم قۆناغەدا نێزەک زۆر بەچڕی دەباری، لە کاتێکدا زەوی سارد بووە، بۆیە هەرچی توخمە قورسەکانی ئێستا هەمانە لەم قۆناغەدا بەهۆی نێزەکەوە بۆ سەر ڕووی زەوی دەنیشن. بەم شێوەیە هەساری زەوی دروست بوو. دواتر ژیان لەسەر زەوی سەر هەڵدەدات، کیشوەرەکان دەست دەکەن بە جوڵە، ڕووداوی جۆراجۆر لەسەر زەوی ڕوودەدات. هەسارە بەردینەکانی تری ناو کۆمەڵەی خۆر، چیرۆکی دروستبوونیان لە چیرۆکی دروستبوونی زەوی زۆر نزیکە، بەڵام هەسارە گازیەکان جیاوازن لە زەوی، بەهۆی ئەوەی کە پێکهاتەکەیان گازینە. لە ئەڵقەکانی داهاتوو باس لە ڕووداوەکانی دوای دروستبوونی زەوی دەکەین. ئێوەش بینەرمان بن. ئەم ڤیدیۆ لەلایەن پلاتفۆرمی زانستی زەوی پێشکەش بە ئێوە دەکرێت. بۆ زانیاری زیاتر و بابەتی پەیوەندیدار بڕۆنە سەر لینکی پلاتفۆرمی زانستی زەوی. تا بابەتێکی تر هەر شاد بن.